ئامادەین هێژا وەکی ون دەزانن یەکێ ئاودارێ بەرێ 45 ساڵە تێکۆشەرێ کورد قەهرەمانێکی بناو و دەنگ دا مزرێنەرێ پارتی دیموکراتی کوردستان سەرکردەیە شۆڕشە ئەیلول یا پیرۆز پادیشاهێ دیرۆکە گەلێ کورد سمبۆلا خەبات و شۆڕشگەریێ قەهرەمانێ داستانە جەمێ ئاراس ئەندەزیارێ فەلسەفە کوردایەتیێ بابێ ڕوحینیە نەتەوە گەلێ کورد بەرزانێ مستەفا کۆچە خۆیان داوی کرد سلاف و رێز نەوازج لگیانێ پاک و باقش یێ بەرزانیە نەمر سۆز و پەیمان ji دەرە نولکن بارزانێ مستەفا و ئەم بەردەوام بن لەسەر ڕێبازە تەیا پیرۆز تاکو ئەم هەبن ئەوە 45 ساڵن و دەستکەفتێن بەرهەمێ خەباتە بارزانی نەمر کوردان di cîhanda pêş de diajono û bi asûyên bilind vedidar. Ev 45 salin hêmaya gelê Kurd û binavbandtirîn pêşewa û şana şoreşa azadîxwaziya gelê Kurd yê serdemî di çerxê nû de bûye sembol û nifşin li pey hev rêbaza wî ya binirx û pîroz dişobînin. Li hengê Kurd mala Mustafa Barzanî خدانê xebata bêhempa û di gewretirîn dem de û bi şawendeke lîl wekû mustehîl dihêde bînîn. Hêjayan Barzanî bi ked û xebata bêrawestan bûbû dibistaneke nimûneyî ji xebatgeriyê re nemaza ji bo gelê Kurd yê ku her sê peyvên bandor ji êkdû nabibin û nayne cudakirin ew jî Kurdistan û Kurd û Barzanî. Barzaniyê Nemir wekî sembolekî dîrokî bû tê binasîn gojiyana xwe bi tevayî di ber kêşa milletê xwe derbas dikir û her wiha jî wekî tekoşerekî bilind di cîhanê di binav û deng bû. û wisa jî di hemû şoreşê berzan de weke pêşmergekî di qada şoreşê de her dem li pêş bû. ئەو کاتی کە بارزانی وەفاتی کرد خەرکی هەولێر سلێمانی دهۆک هەمیان جچی ڕەشیان لەبەر کرد چ ئافرەت چ پیاو و ڕدێنیشیان بەرداوە بۆیە ئەو کاتی حکومەتی عێراق ئەوانەی کە جچی ڕەشیان لەبەر بایەیان ڕدێنیان هەبایە ئەوانەیان دەگرتن دەیانزانی بۆ تازیمانەی سەرۆک بارزانی وەفاداریۆ me îro ji bo 45 salên goca dawî ya bavê dewa pir ya bavê dir her Mustafa Barzanî ye. Dîrokan ger û ên bikên bijî şahidê serok û pêşmergiyê azadiyê ne Yalanı tiştek nezanen bilişe zamanı kendi dişiye kendine koştene nobra vay nevare zekro kumara bivala diye kabra breke kevala na ebra پریشان سرێکە بکن هەر زەمان ون نەپۆشمانن ئەی هەواڵان وەڵڵاهی ئەورێکە ڕاست و مێران سلااف و ڕەحمەت بدل و جان سەر گۆرناتە ئەی قەهرەمان سەحیان کەسن دەقس و قەرێژ تو کاروانکی بەرزانیە رێکەبا هەرا لە پێش ڕێچە دەرس کوردی دیە بەکە دژمن بباگەش کاروانەی من دا بە رێکەم
هرانك برزانی تو بیجا مسکین شه سوارو سروری کردمایی تو سنجیتا ام گهاندن برجو ایوانن بدن تا کرد هبا دی جهان دا تاج السلطانیه تو